سڵاوتان لێبێ بەڕێزان، من ئوسامە ئەحمەدم، ئەمڕۆ شیکردنەوە دەکەم بۆ ئەڵقەی حەفتەمی زنجیرەی The Rings of Power. بێگومان بینیمان لە کۆتایی ئەڵقەی ڕابردوو لەسەر چیای ماونت دووم گڕکانێک هەستا، کە ئەو گڕکانە بووە هۆی ئەوەی تەواوی ناوچەکە تاریک ببێت، بەم شێوەیەش دەمانزانی کە پلانەکەی ئادار سەری گرت. ئەوە بوو لە ئەڵقەی ڕابردوو کە ئەڵقەیەکی زۆر باش بوو، storyline ی زۆرمان نەبینی، بۆیە چاوەڕوان دەکرا کە storyline ەکانی تر کە پێشتر لە ئەڵقەکانی ڕابردوو پێمان پیشان درابوون لەم ئەڵقەیە بێنەوە ناوی و زیاتر ڕوونکردنەوەیان لەبارەوە بدرێ. پێش ئەوەی بچمە سەر شیکردنەوەی ئەڵقەکە، بێگومان شیکردنەوەکە بێ spoil دەبێ، هیچ spoiler ێکی ڕووداوەکانی داهاتوو ناکەم، لەوانەیە هەندێک پێشبینی باس لێ بکەم، بەڵام وەکو spoil لەبەرئەوەی خۆشم هیچ ئاگاداری ڕووداوەکانی داهاتوو نیم، بۆیە هیچ spoiler ێک لەبارەی ڕووداوەکانی داهاتوو ناکەین، تەنیا باس لە ئەڵقەکانی ڕابردوو دەکەین ئەگەر پەیوەندییەکیان بەو ئەڵقەیەوە هەبێت، و ئەگەر شتێکیش لە کتێبەکان باس لێوە کرابێت یان لە هەر سەرچاوەیەکی تر پێشتر زانرابێت و پەیوەندی بەو ئەڵقەیەوە هەبێت باس لێوە دەکەین. هەر لە سەرەتا ئەگەر باس لە ناوی ئەڵقەکە بکەین، ئەڵقەکە بە ناوی چاو دێت یاخود Eye. ئەم ناوە دەکرێت چەند مانایەک بگەیەنێ. هەر لە یەکەم scene ەوە دەبینین چاوی گەلادریێل پێشاندا کە خۆڵەمێشەکە کەوتۆتە سەر، لە لایەکی تر ئەو چیایەی کە گڕکانەکەی لێ هەڵدەستێ، ئەو سەرەی کە گڕکانەکە لێی دروست دەبێ پێی دەڵێن Eye. لە هەمووشی گرنگتر وە پێم وایە سەرچاوەیەکی زۆر جوانە بۆ ئەوە، چاوی ساورۆنە کە کاریگەریەکی زۆری هەیە لە ڕووداوەکانی Lord of the Rings. جا چ ئەو چاوە گەورەکە کە چاوی ساورۆن بوو یاخود ئەو کاتێک کە ساورۆن وەکو مرۆڤێک وابوو، کە لە کتێبەکە وا باس لێ دەکات کە ساورۆن بە چاوەکانی خۆی ئاوا سەیری مرۆڤی دەکرد کە ترسێکی زۆری دەخستە ناو دڵیانەوە. جا دەبینین لە یەکەم scene ەوە گەلادریێل هەڵدەسێتەوە، دەبینین شوێنەکە تەواو بووە بە خۆڵەمێش، تاریکی هەموو شوێنەکەی گرتۆتەوە، هەر لەوێش گەلادریێل ثیۆ دەدۆزێتەوە، دەبینێ ثیۆش ڕزگاری بووە لەو گڕکانە. هەر لەوێش ئیزلدور دەبینین کە یارمەتی ڤارندێلی هاوڕێی دەدات کە هەڵبستێتەوە، بەڵام دەبینین کە ئۆنتۆمۆ مردووە کە پێشتر یەکێک بوو لە هاوڕێکانیان، دەبینین ئەو مردووە. دوای ئەوە پیشان دەدا کە خانی و شتەکان خەریکە دەسوتێن، ئیزلدور دەچێت کە یارمەتی خەڵکی ناو خانووەکان بدات، لەوێ خانووەکەی بەسەردا دەکەوێتە خوارەوە، لە هەمان کاتیشدا میریەل کۆمەڵە خۆڵەمێشێکی زۆر دەکەوێتە ناو چاوەکانی. جا ئەوەی لێرە سەیر بوو کە هەر لە سەرەتاوە بینرا چۆنە شوێنەکە ئاوا سوتاوە و کاریگەریەکی ئاوای کەوتۆتە سەر، بەڵام خەڵکانێکی زۆر ئاوا ڕزگاریان بووە و خەڵکانێکی زۆر دەتوانم بڵێم شتێکی وایان بەسەر نەهاتووە. دەگەڕێینەوە storyline ی هارفوتەکان کە بۆ یەکەم جارە دوای دوو ئەڵقە پیشانمان دەدرێتەوە. ئەوە بوو پێشتر زانیمان کە دەچم بۆ شوێنێک کە پێی دەڵێ Grove. لەوێ گەیشتم بەو شوێنە بەڵام دەبینی شوێنەکە تەواو تێکچووە بە تایبەتیش کە دەبینن بەردێک لە گڕکانەکە کەوتۆتە ئەو شوێنە. هەر بۆیەشە تەنانەت دار سێوەکان کە لەو شوێنەن تەواو لەناوچوون و سێوەکان دەتوانین بڵێن ڕزیو بوون. لەوێ دەبینین پیاوە نامۆکە بە دارێک دەڵێ A Infinita La Tena. ئەمەش بە مانای نوێبوونەوەی گوڵەکان دێ. دەبینین لەوێ هەوڵ دەدات بە جادوویەک دارەکە نوێ بکاتەوە. ئەوەی دواتریش دەڵێ Ai Queta، واتە جادووی زیاتر دەکات تا دارەکە هەڵبستێتەوە، بەهۆی ئەو جادووی کردنە لە دارانەش و کاریگەربوونی بۆ دارەکان، وای بۆ دەچم کە لەوانەیە ئەمە کارەکتەری ڕادیگاست بێ کە خزمەتکارێکی یاڤانا بوو و گرنگی بە گوڵ و گیانلەبەرەکان دەدا، واتە لەوانەیە بیردۆزی ئەوەی کە ساورۆن بێ یان گانداڵف بێ هیچیان ڕاست نەبن، بەڵام ئەمەشیان هەر بیردۆزە. دەگەڕێینەوە کازادوم، دەبین لەوێ ئێلرۆند داوا لە باوکی دورن دەکات کە هەر خۆشی ناوی دورنە، پێی دەڵێن دورنی سێیەم یاخود دورنی پاشا، داوای لێ دەکات کە ڕێگە بدەن کانییەکانی میثریل بکەنەوە، بێگومان لە ئەڵقەیان ڕابردوو بینیمان کە بەهۆی ئەو میثریلەوە ئێڵڤەکان دەتوان ڕزگاریان ببێت، لەوێ داوا دەکات کە بتوانن ئەو میثریلە دەربێنن، لە بەرامبەردا ئێڵڤەکان بۆ. کورتە باڵاکان بۆ ماوەی 500 ساڵ کەلوپەل و گەنم و ئەو بابەتانە دابین دەکەن. لەوێ دەبینین کە کارەکتەری ئێڵرۆند چەندە دانایە، ڕاستە هێشتا گەنجیشە لە چاو فیلمەکانی Lord of the Rings، بەڵام لێرەش دانایەکی زۆری هەیە. دەبینین باس لەوە دەکات کە ئەو نیوە ئێڵڤە، بەڵام زیاتر لە ئێڵڤەکان تێگەیشتووە، تەنانەت خراپە و باشەکانی ئێڵڤەکانیش باشتر دەبینێت، هەر بۆیەشە بە شێوازێکی زۆر جوان و دانایانە داوای کردنەوەی ئەو کانانە دەکات. گفتوگۆی هەردوو دوورنەکە دەکرێت کە دەبینین باس لەوە دەکەن ئایا کانەکە بکەنەوە یاخود نا، لەوێ چەند شتێک تێبینی دەکرێت، یەکێکیان کە پێدەچێت چەکوشی بەناوبانگی دوورن بێت، یەکێکی تر باس لە کارەکتەری ئاولێ دەکرێت کە ئەو کارەکتەرە یەکێکە لە خواوەندەکان و جۆرێک لە ئاسنگەری ڤالار بووە کە هەر ئەویش بووە لە بنەڕەتدا dwarf ەکانی دروست کرد و کورتەباڵاکانی هێناوەتە بوون. لەوێ دورنی پاشا باس لەوە دەکات کە چارەنووسی ئێڵڤەکان پێشتر نووسراوە، ئەمەش لەوانەیە ئاماژەیەک بێت بەوەی کە ڤالارەکان پێشتر چارەنووسی ئێڵڤەکانیان دیاری کردووە، هەر بۆیەشە دەڵێ دژایەتی کردنی ویستی ڤالارەکان لەوانەیە لە کۆتاییدا شانشینی. شارنشین بە تەواوی لەناو ببات. جا هیوادارم ئەم بابەتە نەگۆڕم بۆ ئەوەی کە دواتر کازادوم لەناو دەچێت و باڵرۆگ دێت و ئەوەی لە کۆتاییدا چیرۆکە ببێتە ئەوەی کە دژایەتی کردنی ڤالار بووە بۆ ئەویان بەسەر هاتووە، بەڵکو هیوادارم زیاتر پەیوەست بکرێت بە تەماع و ویستی تایبەتی dwarf ەکان. جا دوای ئەوەی دۆرنی پاشا ڕەتی دەکاتەوە کە کانەکان بکاتەوە، هەریەکە لە دۆرن و دیسای هاوسەری دەبینین کە دەتوانم بڵێم تاکە پەیوەندی هاوسەرییە کە لەو زنجیرەیە بە جوانی پیشان دراوە. دواتر پەیوەندی نێوان دۆرن و ئێلرۆند باشتر دەبینین کە دەزانین پەیوەندییەکی چەندە جوانی هاوڕێیانەیە کە چەندە پەیوەندییەکەیان بەرەو پێش چوو بەتایبەت لە ئەڵقەکانی ڕابردوو بەتایبەت ئەڵقەکانی سەرەتا کە بینیمان پەیوەندییان زۆر باش نەبوو، دەبینین ئێستا بە پێچەوانەوە پەیوەندییەکەیان زۆر گەرم و گوڕ بۆتەوە بە جۆرێک کە تەنانەت خوداحافیزی کردنیشیان جیاوازە و جۆرێک لە هاوڕێیانێکە بە یەک دەڵێن نەماریێ کە ئەمەش بە مانای بڕۆ بەرەو باشە دێت یاخود ئەوەی کە باشە لە داهاتوودا هەبێت. بۆیەشە پێم وایە ئەو دوو کارەکتەرە هەریەکە لە دورن و ئێلرۆند بەڕاستی بوون بە چەقی زنجیرەکە و خاڵی بەهێزی زنجیرەکە. هەوڵنادەم کە ئەمە بکەم بە پێداچوونەوەیەک و باسکردنی کارەکتەرە سەرەکییەکان، بەڵام پێم وایە هەموومان هاوڕاین کە ئەو دوو کارەکتەرە وایان کردووە کە زنجیرەکە چێژێکی زیاتری پێ ببەخشرێت و لە هەمان کاتدا بەهێز و بەمانا بمێنێتەوە. دوای ئەوەش کە دورن توڕە دەبێت دوای ڕۆیشتنی ئێلرۆند دەبینین کە دورن میثریلەکە فڕێدەدات یەکسەر پەلکی دارەکە چاک دەبێتەوە بەمەش بۆی ڕوون دەبێتەوە کە بە جدی میثریل کاریگەری هەیە بۆ ئەوەی کە elf ەکان باسیان لێوە دەکرد. دەچینە لای ثیۆ و گەلادریێل بەڕاستی پێم وایە scene ێکی زیادە تەنیا هەندێک قسە دەکەن کە قسەی هاندەرانە کە زیاتر لە زنجیرەکە کەم دەکەنەوە پێم وایە. لەلایەشتر دەبینین کە ئێلەندیێلیش زیندووە، ئێلەندیێل باوکی ئیزلدور هێشتا زیندووە. دواتریش شاژن و ڤالەندیێل دەگەنە ئەوێ بەڵام ئیزلدوریان لەگەڵ نییە، جا هەرچەندە ڕاستەخۆ ناڵێن کە ئیزلدور مردووە بەڵام ئەمە وەکو ئاماژەیەک وایە کە بڵێن ئیزلدور نەماوە. بەڵام ئاشکرایە کە ئیزلدور هێشتا ماوە، ئەوەی کە دەمێنێتەوە بزانین ئاخۆ چۆن ماوە و چۆن ڕزگاری دەبێت. دووبارە دەگەڕێینەوە لای ثیۆ و گەلادریێل کە هەندێک قسەی تر دەکەنەوە، لەوێ شتێکی زۆرمان پێ ناڵێت تەنیا ئەوەیە کە لە قسەکان تێدەگەین کە گەلادریێل جۆرێک پەشیمانی پێوەیە، یاخود دەتوانین بڵێین تا ئاستێک ئەو کارەکتەرە بێزارکەرەی پێشتر نەماوە کە تەنیا خۆی بەلاوە گرینگ بوو، بەڵکو هەست دەکەین کە بیرکردنەوەکانی تا ئاستێک پەرەیان سەندووە، تا ئاستێک بیر لە خەڵکانی تریش دەکاتەوە، تەنیا بڕیارەکانی خۆی بەلاوە دروست نییە. ئەمەش گۆڕانکارییەکی جوانە کە لەمەودوا هەوڵ بدەین بیبینین تاکو وا بکەین زیاتر کارەکتەری گەلادریێل بەلامانەوە خۆشەویست بێت و کاریگەری هەبێت، لەولاشەوە دەبینین بەهۆی ئەو خۆڵەمێشەی کەوتە ناوچاوەکانی میریێلی شاژن کوێر بووە، هەر بۆیەشە ئێلندیێل و ڤالاندیێل ڕێنیشاندەری دەبن و ئەوەیە کە دەیگەڕێننەوە بۆ شوێنێکی سەلامەت، ئەم کوێربوونەی میریێلیش شتێکی جوانە کە ڕێک هاوشێوەی ئەوەیە کە تار پالانتیر کە پێشتر باوکی بوو پێی گوت کاتێک دەچێت بۆ میدڵ ئێرث تەنیا تاریکی دەبینێت، ئەمەش دەکرێت ببێت بە ئاسانکارییەکی زۆر بۆ ئێر فەرەزۆن کە لە ئێستادا لە نومینۆرە، دەکرێت لە داهاتوودا ئاسانکارییەکی زۆر بێت بۆ ئەو تا دەسەڵاتی خۆی پەرە پێ بدات. دێینەوە لای هارفوتەکان دەبینین ساراک شوێنێک پیشانی پیاوە نامۆکە دەدات کە پێی دەڵێن Greenwood the Great، ئەم شوێنە لە داهاتوودا لە سەدەی سێیەم دەبێت بە مۆرکود کە شوێنێکە بۆ ماوەیەکی کاتی ساورۆن لێی دەژیت. ئەگەر تەماشای خەریتەکەش بکەین دەبینین گرین وود زۆر دوورە لەو شوێنەی کە ماونت دومی لێیە، بۆیەشە تێدەگەین کە تەقینەوەکە کاریگەریەکی زۆری هەبووە تەنانەت گەیشتووە بە گرین وودیش. پێش ئەوەی کە پیاوە نامۆکەش بڕوا دەبینین نۆری سێوێکی پێدەدات، لە هەمان کاتدا هەرچەندە پێش دەچوو کە جادووەکەی سەری نەگرتبێ بەڵام لە کۆتاییدا دەبینین گوڵێک لەسەر ئەو دارە دەردەکەوێت کە پێشتر جادووەکەی لێکرد. دوای سێ گفتوگۆ، یەکەم گفتوگۆی کاریگەری نێوان ثیۆ و گەلادریێل دەبینین کاتێک ثیۆ لێی دەپرسێ ئایا کەسی گرنگی مردووە؟ گەلادریێل باس لە براکەی دەکات کە بریتیە لە فینرۆد ئەمەیان شتێکی دڵنیاکراوە بوو، بەڵام ئەوەیە سەیرە کە باس لە هاوسەرەکەی دەکات کە دیارە هاوسەرێکی هەبووە کە بریتیە لە کەلەبۆر، دیارە چووە بۆ شەڕ و نەگەڕاوەتەوە. جا هەموومان دەزانین کە کەلەبۆر نەمردووە لەبەر ئەوەی لە فیلمەکانی لۆرد ئۆف زە رینگس بەدەر دەکەوێت و لە ئەو سەردەمەدا هێشتا ماوە، لە کاتێکدا ڕووداوەکانی لۆرد ئۆف زە رینگس باس لە دوای زنجیرەکە دەکەن، بەڵام دەشکرێت لە ئێستادا مردبێت و دواتر لەلایەن ڤالار دروستکرابێتەوە و لاشەکەی زیندوو کرابێتەوە، ئەمەش هاوشێوەی کارەکتەرێکە کە پێی دەڵێن گرۆفیندل، ئەم کارەکتەرە لە کتێبەکانی لۆرد ئۆف زە رینگس باسی لەوە کراوە کە دەمرێت، دواتر ڤالارەکان زیندووی دەکەنەوە و ڕۆح دەخەنەوە ناو لاشەکەی. هەر ئەو گفتوگۆیەش زیاتر ژیربوونی گالادریێل پیشاندا، زیاتر بۆمان بەدەردەکەوێت کە چیتر تەنیا خۆی بەلاوە گرینگ نییە. scene ی هاتنی ئۆرکەکان بۆ سەر سەری ئەوان هەرچەندە تا ئاستێک نامۆ بوو بەتایبەت کە دەمانبینی ئۆرکەکان سەیری خوارەوە ناکەن کە پێدەچێ ئەوان ببینن، بەڵام scene ەکە زۆر لەوە دەچوو کە لە هۆبیتەکان بینیمان کاتێک هۆبیتەکان خۆیان شاردبووە دواتر نازگوڵەکان هاتن بۆ سەر. سەریان. دیارە دوورن ڕۆنی گەڕاندۆتەوە، دەبین لەوێ هەوڵ دەدەن کە کانەکە بکۆڵن، دوای ئەوەی کە پشوو دەدەن بۆمان دەردەکەوێت کە ئێڵرۆند پێشتر لە بەرد شکاندنەکە ئەوەی کە challenge یان بەیەکەوە کرد لە ئەڵقەکانی سەرەتا، دەبینین لەوێ ئێڵرۆند بە ئەنقەست خۆی دۆڕاندووە، لە هەمان کاتدا باس لە باپیری دوورنیش دەکەن کە ئەویش خۆی ناوی دوورن بووە، ئەمەش نیشانەی ئەوەیە کە دوورنەکان هەموویان ئەو ناوەیان هەیە، یاخود دەتوانم بڵێم هەموو پاشاکانی ئەو شانشینە هەموویان ناوی دوورنیان لێ دەدرێت، ئەمەش وەکو ئاماژەیەک بۆی کە ئەو کەسەی دەبێت بە پاشای dwarf ەکان و کورتە باڵاکان هاوشێوەی دوورنی یەکەمە و نوێبوونەوەی هەمان کارەکتەر و هەمان کارەکتەر و هەمان کاریزما هەیە، هەرچەندە هەر یەک لەو دوورنانەش ناوی خۆی هەیە، بە تایبەت کە دەبینین لێرە دوورن هەوڵ دەدات کە ناوی خۆی بۆ ئێڵرۆند بڵێ، بەڵام دواتر ئێڵرۆند پێی دەڵێت کە با بۆ کاتێکی تر بێت. جا بێگومان ئەگەر زنجیرەکە بەرەو ئاستێکی باش بڕوات لە scene ێکی زۆر جوان لەوانەیە ناوەکەی ئاشکرا بکرێت. جا دوای ئەوەی دەست دەکەنەوە بە هەڵکۆڵین mithril ێکی زۆر دەدۆزنەوە، بەڵام هەر ئەوەی کە ئێڵرۆند ئاوڕ دەداتەوە دەبینین پاشا لەوێیە، بۆیەشە پاشا زۆر توڕە دەبێت بەتایبەت لە کوڕەکەی خۆی، جا لەوێ دووبارە بۆمە دەردەکەوێتەوە کە دوورن یاخود دەتوانم بڵێم هەردوو دوورنەکان چۆن زنجیرەکەیان پاراستووە هاوبەش لەگەڵ ئێڵرۆند، دەبینین لەڕێی گفتوگۆیەکی زۆر جوانەوە لەڕێی لێک توڕەبوونێکی زۆر جوان کە پیشانی دەدات کە شتێکی تەقلیدی نییە و ئەو قسانەش کە دەیکەن شتانێکی منداڵانە نین و زۆر جوان باس لە ئەو کێشمەکێشمەی نێوان ئەو دوو کوڕە و ئەو باوکە دەکات، تەنانەت بە جۆرێک کە لە کۆتاییدا ملوانکەکەشی دەستەنێتەوە، پیشانی دەدات کە لەوانەیە ملوانکە کاریگەریی زۆری هەبێت بۆ ئەوان و گرنگییەکی زۆری هەبێت. کە دەچینە لای هۆبیتەکان دەبینین دارەکان هەموویان گەشاونەتەوە بەهۆی ئەو جادووەی کە پیاوە نامۆکە کردی دیارە دارەکان دروست بوونەتەوە، لەهەمان کاتدا کاتێک هۆبیتی پاپی دەچێت تا ئاو بێنێت لەوێ دوای ئەوەی شوێنپێیەکی گەورە دەبینێت ون دەبێت لەو شوێنە دەزانین کە خۆی ون کردووە، بەڵام شوێنپێیەکە هی سێ نامۆکەیە کە لە ئەڵقەی ڕابردوو بۆ یەکەمین جار بینیمان و نەماندەزانی ئایا ئەوان باشن یان خراپ، بەڵام لەم ئەڵقەیە کاتێک دێن و ئەوەیە خێمە و شتەکانی هارفوتەکان بە تەواوی دەسوتێنن بەو ئەمە دەردەکەوێت کە لەلایەک ئەوان جادووگەرن و بە دڵنیاییشەوە کارەکتەری خراپن و لەوانەیە و بە ئەگەرێکی زۆریشەوە لایەنگری مۆرگۆث. ئەسپەکەی ئیزلدور دەبینین کە لە دووری خاوەنەکەی وەکو شێتە تا ئەوەی لە کۆتاییدا بەڕەڵا دەکرێت. هەر لەوێش دەبینین کە ئێلەندێل تۆزێک نامۆیە کە دەبینین پەشیمانی پێوە دیارە کە گەلادریێل دۆزیوەتەوە و ڕزگاری کردووە. ئەمەش لە کارەکتەرەکە ناچێ بەتایبەت کە تا ئێستا وامان هەستووە کە کارەکتەرێکی دڵسۆز و کارەکتەرێکە کە خەمخۆری ئەوەیە کە ڕوودەدات. بەڵام لێرە پێدەچێت کە ئەو دڵسۆزیە نەمابێ، هۆکارەکەشی ڕوونە ئەوەش کە بەهۆی مردنی کوڕەکەیەتی کە ئێزلدۆرە، لەوانەیە لێرە پەشیمان بووبێتەوە کە یارمەتی ئێڵڤەکان دەدات. تیۆ و گەلادریێل دەگەنە لای کەمپەکە کە ڕزگاربووەکانی لێن، دەبینین لەوێ بۆ جاری دووەم لەسەر یەکە لە دوو ئەڵقەیە دەبینین برۆنوین نەمردووە و هێشتا هەر زیندووە، لە هەمان کاتدا ئێرۆندیریش هەر زیندووە و هیچ کاریگەریەکی لەو ئەڵقەیە پیشان نەدرا. لەولاشەوە گەلادریێل دەچیتە لای میریالی شاژن و لەوێ داوای لێبوردنی لێ دەکات کە ئەو بووە هۆی ئەو کێشانەی کە ئێستا بەسەریاندا هاتووە، بەڵام میریەل پێی دەڵێ کە نابێ داوای لێبوردن بکا یاخود نابێ خەم بخوا لەبەر ئەوەی پێویستە هێزەکەی خوا هەڵبگرێ تا ئەوەی تۆڵە بکەنەوە، بەمەش وەکو ئەوە وایە کە سوێند بخوا کە دەگەڕێتەوە بۆ لایان و تۆڵە دەکەنەوە. دەشزانین لە جیهانی تۆڵکن سوێند خواردن لەسەر شتێک کاریگەریی زۆری هەیە و جێبەجێ نەکردنی ئەو سوێندە کاریگەریی خراپی هەیە بەسەر ئەوەی کە سوێندەکەی خواردووە. دووبارە دەبینین کە ئێلەندیل هێشتا هەر توڕەیە لەوەی کە کوڕەکەی خۆی لەدەست داوە، بەڵام لێرە شتێک کە بەڕاستی جێگای سەرنجە و ناخۆشە دەبینین ئەویش خراپی acting ی ئێلەندیلە لێرە. جا هەرچەندە وەکو acting یەکێک بووە لە کارەکتەرەکان کە acting م بەگشتی بەدڵ بووە لەو زنجیرەیە، بەڵام لەو scene ە کە دەگری بۆ ئیزلدۆر پێم وایە acting ێکی زۆر زۆر خراپە و acting ێکی زۆر سەرەتاییانەیە. یانی ئەو scene ە بەراورد بکەن لەگەڵ ئەو scene ەی کە ثیۆدین کوڕەکەی خۆی مردبوو لە Lord of the Rings دەبینین بە هەمان شێوەیە کە لێرەش ئێلەندیل کوڕەکەی مردووە بەڵام ئەوەی ثیۆدین چەندە کاریگەرتر بووە چەندە جوانتر پیشاندرا لەوەی کە ئێستا ئێلەندیل بەم بینی. نۆری لە هارفوتەکان دەچێت تا یارمەتی نامۆکە بدات و ڕای بگەیەنێ کە خەڵکانێک بەدوایەوەن دوای ئەویش پاپی لەگەڵی دەچێت تا لە کۆتاییدا سیراک و دایکی نۆریش دەچن لەوێش دەتوانین بڵێین جۆرێک لە fellowship ناوخۆیان دروست دەکەن. دوای ئەوەی نومینۆرییەکان دەگەڕێنەوە بۆ نومینۆر، دەبینین باشوورییەکانیش دەچن بۆ شوێنێک کە پێی دەڵێن پالارگیەر، کە ئەمەش ناوچەیەکە سەر بە دەسەڵاتی نومینۆرە، لە هەمان کاتدا بەندەرێکی گرنگیشە لە جیهانی Lord of the Rings دەکەوێتە ناوچەی گاندۆر. دواتریش بۆمان ڕوون دەبێتەوە کە تەنانەت هالبراندیش زیندووە، دیسان گومان دەخاتەوە سەر ئەوەی بۆچی و چۆن ئه و کارەکتەرانە زیندوون لە کاتێکدا ڕووداوێکی ئاوا گەورە ڕوویداوە، و زیاتر گومان دەخاتە سەر زنجیرەکە بۆچی ئەو غیرەتەی نیە یاخود ئەو بوێریەی نیە وەکو زنجیرەکانی Game of Thrones و لە ئێستاشدا House of Dragon و ئەوانە کارەکتەرە بەهێزەکان بکوژێت، لە کاتێکدا ڕووداوی زۆر گەورە ڕوودەدەن یان دەبینین ئەو گڕکانە کە هەڵدەستێتەوە تەنانەت زۆر بەهێزیش لێیان دات و خانوو شتەکان هەمووی خراپ دەکات بەڵام کارەکتەرە گرنگەکان و سەرەکیەکان. گەلادریێلەکان هەموویان ماون. جا دوای ئەوەی گەلادریێل بە چارەسەری تایبەتی ئێڵڤەکان هالبران چاک دەکاتەوە، ئەوەیە هالبران ڕایدەگەیەنێ کە باشوورییەکان جێناهێڵێ، ئەمەش تا ئاستێک ئەو گومانەی کە لە ئەڵقەی ڕابردوو باسمان لێوە کرد کە دەکرێ ئەو ساورۆن بێت تا ئاستێک ئەو گومانە ڕەت دەکاتەوە، بەڵام لە هەمان کاتیشدا کە دەزانین ساورۆن کەسێکی چەندە کلاوچی و چەندە فێڵبازە، دەکرێ ئەمەش هەمووی خۆی کلاوات بێت و فێڵێک بێت لەلایەن هالبراندەوە. لەولاوە دەبینین دیسا پشتی دورنی هاوسەرەکەی خۆی دەگرێت لەو بڕیارەی کە دەیدات، لە هەمان کاتدا دورنی پاشا دەبینین کە پەلکەکە فڕێداتە ناو ئەو شوێنەی کە میثریلەکەی لێیە، هەر لەوێش بۆ یەکەم جار کارەکتەری بالرۆگ دەبینینەوە کە ڕێک هاوشێوەی ئەو بالرۆگەیە کە لە جیهانی Lord of the Rings بینیومانە. جا حەز دەکەم هیواداریشم کە ئەم زنجیرەیە نێتە سەر بابەتی لەناوچوونی کازادوم و ئەوانە و زیاتر لەگەڵ dwarf ەکان بین، زیاتر ئەو کێشمەکێشمەی نێوان dwarf ەکان خۆیان ببینین نەک ئەوەی کە کازادوم لەناو بچێت. لە کۆتا scene یش بۆ یەکەم جار لە ئەڵقەکە و کۆتا جاریش دەبینین ئادار پیشان دەدات کە لە باشوورە ئەو شوێنێک کە خۆی وای لێکرد ببێت بە شوێنێکی ئاوە تاریک لەوێ کاتێک لێ دەپرسن و پێی دەڵێن ئەو شوێنە باشوورە ئەو دەڵێ بە باشوور ناوی مەبەن هەرچەندە بەخۆی ناوی ناڵێ بەڵام دەبینین لەسەر شاشەکە The South دەبێت بە مۆردۆر کە دەمانزانی پێشتر ئەو ناوچەیە دەبێت بە مۆردۆر و حەزم دەکرد خۆی بە دەنگێکی کاریگەرانە بیڵێت نەک ئەوەی کە لەسەر شاشەکە دەربکەوێت. بێگومان وشەی مۆردۆریش لە زمانی سیندرن بە مانای خاکی ڕەش دێت. بەڵێ بەڕێزان بەم شێوەیەش ئەڵقەکە بە کۆتا دێت، یەک ئەڵقە ماوە کە تەواوی وەرزی یەکەم کۆتایی پێ بێت. لەم ئەڵقەیە پرسیارێکی زۆر هەن کە دەبێ وەڵام بدرێنەوە، پێم وایە زۆربەیان وەڵامیان نادرێتەوە. بەتایبەت لەبەر ئەوەی زۆربەی timeline ەکان وەک ئەو وایە کە لە ناوەڕاست بن، بۆ نموونە گەشتێک دەست پێ دەکا، بۆ نموونە دەبینی کە ڕووداوەکان خەریکە هێواش دەبنەوە، بۆمان ڕوون نابێتەوە بۆ نموونە چارەنووسی کازادوم چی لێ دێت یاخود مۆردۆر چی لێ دێت، هەرچەندە پێم وابێ ئەو دوو شوێنانە کاریگەرترین storyline ەکان لە زنجیرەکە. یا وا هەست دەکەم کە لەوانەیە بابەتی نامۆکە، کەسە نامۆکە لەگەڵ سێیەکانی تر لەوانەیە تا ئاستێک هەندێک پرسیار وەڵام بدەنەوە. بەڵام چارەنووسی هارفوتەکانیش لەوانەیە شتێکی وامان بۆ ڕوون نەبێتەوە، بەتایبەت لەبەرئەوەی تازە گەشتەکەیان دەستی پێکردووە. بەگشتی پێم وایە ئەڵقەیەکی باش نەبوو، هەرچەندە ئەگەر وەکو ئەڵقەکانی سەرەتا باسی لێوە بکەین لەوانەیە ئەڵقەیەکی خراپ نەبووبێت، بەڵام تۆ کە ئەڵقەیەک یاخود زنجیرەیەک دێنی بەرزی دەکەیتەوە بەرزی دەکەیتەوە بەتایبەت کە ئەڵقەی ڕابردوو زۆر باش بوو، دەبێ ئەڵقەکانی دواتریش هێشتا لە ئاستێکی بەرز بیهێڵیتەوە نەک دیسان خاوی بکەیتەوە دیسان ساردی بکەیتەوە. بەڵام هەستم کرد لەم ئەڵقەیە بەهۆی دووبارە پشت بەستنەوە بە قسەی زۆر، بە وتەی زۆری نێوان کارەکتەرەکان کە زۆربەیان کاریگەریی زۆریان بۆ سەر چیڕۆکەکە نەبوو یاخود زۆر درێژ دەکرانەوە، بەهۆی ئەمانەوە بەرەو پێشچوونەکە تا ئاستێک لاواز بوو، تا ئاستێک سارد و سڕ بوو، دەتوانم بڵێم تا ئاستێک هێواش بەرەو پێش دەچوو، هەر بۆیەش پێم وایە ئەم ئەڵقەیە ئەگەر شایەنی حەفت بێت، پێم وایە لە حەفت زیاتری پێنادەم، هەر بۆیەشە هیوادارم ئەڵقەی کۆتایی تۆڵەی ئەو ئەڵقەیە بکاتەوە و هاوشێوەی ئەڵقەی ڕابردوو کە ئەڵقەی شەشەم بوو ئەڵقەیەکی بەهێز بێت، تا لانی کەم وا بکات ئەو جۆش و خرۆشەمان بۆ وەرزی دووەم زیاد بکات، بەتایبەت کە دەرهێنەرانی زنجیرەکە ڕایانگەیاندووە کە وەرزی دووەم کاریگەری زیاتری دەبێت و جۆش و خرۆشی زیاتری تێدا دەبێت. هیوادارم ئەڵقەی کۆتایی وا بکات کە حەزمان بۆ زنجیرەکە زیاتر بێت و زیاتر بە پەرۆش بین بۆ وەرزی دووەم. من ئوسامە ئەحمەدم، سوپاس.